ئێرە ناحیەی وەفتەیە، بناری چیای کاروخیە. لە ناحیەش دەر سنووری ناحیە خەریکە خەلاسە بی بە دیوی ڕانیەدا، بە دیوی ناحیە سەرکەپکانەوە نزیکە بیتەوە لە سنووری وان. کۆتایەکەیەکی هەیە زینیە. ژیانی ئێرە ژیانێکی زۆر سەختە، زۆر سەختە ژیانی ئێرە، لەبەرئەوەی بەفری زۆر لێ ئەکەوی. کە بەفریش کەوت بەفر بەخۆی سەرما سۆڵێکی زۆر دێنی ساڵانە. ئەو ساڵیش لە خوای بە زیادی هەر لە سەرەتای زستانەوە بەفرێکی باش باریە. ئەوە نزیکی 10-15 ڕۆژە هەر لەسەر یەک هەر بەفرە، بەڵام خڕ نابیتەوە زۆر، لەوانی مترێک مترێکی زیاتری کەوتووە. ئێستا ژیانی عەیوانداری ژیانێکی قورسە، بەڵام کە زۆر قورسە زۆر زۆر خۆشە، زۆر مرتاحی. من یەکێکم لەو کەسانێک کە زۆر زۆر بە عەیوانداریوە مرتاحم، چونکە حەیوان دا هەر جۆرە عەیوانێکە بی، مەڕ بی، بزن بی، ڕەشەوەڵاغ و مانگا و شتانە بن، بۆ خۆی بانقێکە لە ماڵێ خۆت دادنەیە. هەر کاتێک دەقەیەک سعاتێک ئارەزوت لێی بوو ئەتۆ توانی دەستێ گەینە و بانقەی و شتێکی لێ ڕاکێشی و مەسرەفی ماڵ و منداڵی خۆت پێ بکەی. بەس ئەو کەسانێک کە نەتوانن مەڕ و ماڵیاتێک شتێک ڕابگرن حەتمەن چەند هۆکارێکی هەنە. هۆکاری یەکەمیان تەمبەڵیە، تەمبەڵی بە دەرەجەیەک ڕووی لە خەڵکی مە کردیە، لە عام لە هەموو خەڵکی وڵاتی ئێمە. دوای ئەوەش بووەتە سەبەبی هەبوونی محاش. لە خوای بە زیاد بی، لەو خوای گەورە بە زیاد بی، محاش گەلک زۆر. ئێستا خەڵک بە حەم محاش وەرەگریت، بە حەم ئەجا کەم یان زۆر، لە کم هەتا زۆری هەیە وەرەگری. ئەوەی کە بە زۆری وەرەگری هەر قەناعەتی پێ نییە، ئەوەی کمیش وەرەگری قەناعەتی پێ نییە. جا بە کە قەناعەت نەمایە یانی ڕاگری گەلک گەلک مرتاحتری، زۆر ئاسوودەتری، زۆر خۆشترە، بەڵام ژیانەکەی بەڕاستی سەختە. بڵێن بەسێنایی بەسێنایی نییە، بەڵام کە لەگەڵیش ڕاهاتی وەڵای خۆشە، زۆر خۆشە، نیعمەتی خۆیە. بەخۆی لێرەمە بڕێک بش عەزم کردی تەمبەڵی دروست بووە، ئەگەر نە هەر ئەو چوڵی ئەو گەڵایەی پاییزان لای ئاخیر مانگی هاوینێ ئەی بڕین و لەناو ئەو دارانەی دائەنێین و 100 دانە 200 دانە گەڵی ئاوە وەک ئەو گەڵێک کە ئێستا دیت هەڵماندا، ئەمە پێڵێین دێ، نە کەڵک پێڵێ گەڵ گویدار، ئەو شتانە کە خرکەینەوە عەیوانداری لێرە ئاسانە. مەسرەفی زۆر کمە، بەس هاوینان گە بتوانی ئیشەکەی بکەی، کە ئیشەکەت هاوینان نەکرد بە ناچاری دەبی کاو جۆی لۆ بکڕی، بە حەقت کاو جۆش قورسە، کاوچۆ گران، کاو جۆ گران ئەکەوی، تەنەکەی جۆی 5000ە 6000ە تەنەکەی، یەعنی کیلۆی بڵێین 350 دینار، 350 400 کیلۆی جۆی، من تەنی 450 هەزار ئەکەوی، من بۆ خۆم کڕێتم تەنی بە 400 هەزاری، کاش تەقریبەن جۆتی بە 4500 لە دەوری 5000 ئەوە لەو دەورانەیە. وارداتەکەی ئەڵێم بەقەد ناوی، بەڵام وارداتەکەی ئەبی لە مەسرەفەکەی زیاتر بی، بەڵام بە حەقەت مەسرەفەکەشی گرانە. ئەمن لێرەکانە شوانم، خەریکی بزن بەخێوکردنم. ڕاستی بزن بەخێوکردن ئیشەکی زۆر بە زەحمەتە. بەڵام هەرچەندەگەی بە زەحمەتیشە بە ئیشەکەی مرتاحین بە ئیشەکەی مرتاحین لەخوای بە زیاد بیت. بزن بەخێوکردن بە زۆری لەستانان بە زەحمەتە لەو وەختی کە باران و بەفرە باریت ئەو کاتی بە زەحمەتە ئەگە بەفر زۆر باریت دەبی کوتەشەی لۆ بکێشین و سینسڵێ بدەینێ ئەو وەختی زۆری بە زەحمەتە ئەگەر نا لە خوای بەزیاد بی بەو ئیشەی ڕازیمە لە خوای بەزیاد بی ئیشەکی خۆشە. بەپێی حەیوانێک بەپێی سەرت چەند سەرت هەنە ئەمن نزیکەی 150 سەرم هەیە 180 دێشم 80 70 دێم دەی پێ بوێ پێمەوێت لە بستانێ ڕۆژێ سێ جارێ دەینێ بەیانیان و نیوڕانان و ئێوارانێ دەینێ وەڵا چڵوێشێ دەینێ و وەختێکە بەفرەکە دژ بیت و یان بارانەکە بەقەوەت بی ئەو کاتی کاو جێ دەینێ. چونکە چڵۆی پێ ناخورێ لەبەر باران و بەفری چڵۆی پێ ناخورێت. جا گەر بێی باوەیان بڵێن لە خۆ ئامادە بکەن. کاکامان بۆ چی؟ بۆ جانگیم بۆ. ئای جانگڵم بۆ خۆ. تا دوکانان بخۆ؟ ئەو کاتی کە ستانی پێشتر پێشی هەشتایەکان بڵێن لە دەوری 74 75 و ئەوانە بەبیریتم ئێرە بەفرێکی یەکجار زۆر سووری ئەباری لە حەد بەدەر بوو بەفری ئێرە ئێستاوە چەند ساڵە بەفر نەباریە ئەو ئەو ساڵەوەندە بەفرە بەو شێوەی باریەنە بەفرشی ها بە قوت ناباری وان لێ بکات یعنی زۆر ئەزیەتی بخۆین ناڕحەت بین ئەگەر بەفر زۆر بباری بزانین عیوانەکە ئەزیەتی ئەخوات نایهینین بەو شێوەی کاوجێ دەینێ لە ماڵێ کۆلشتر لۆ دانا بێڵایە لە نوانی کاوجێ دەینێ تا ڕۆژێکی دوو ڕۆژان ئەوجا دێین بە سێ چار نەفەران کوتەکی پێ ئەڵێینەوە ئەوە کوتەکی بەفرێ کوتەکی لۆ ئەشێشین دێین دێشێ لۆ هەڵەدەین وی دێین بینەوە بەروبوومی ئەو بزنەی یەکەم جار بڵێن بەروبوومەکەی حیوانی مەعادەتەن زیاتر لە بەهارێدا ئازێل دەوری مانگی دوو سێ هەندێک ساڵان جووا قومی لە پایزێشدا 30 سەرە کەزێ کەمک بەس زۆر نا بەرومەکە یەکەم جار کاریتی کار لێ پاشەکەی گیسک و ئەو بکەی بخۆ گیسکە نێرەکەی لێ ئەفرۆشی بوارێ و وەڵا قومی مێکەشی فرۆشی گەر پێویستت پێ بووە ئەی فرۆشی وەک گوتم بانقە ئەو وایە ئەوجا ماستە شیرە بڵێ شیر و ماستە و پەنیرە مەیرێ لۆرە بەس تەنها بە ناشکردنی کوڵکەکەی سوودی نەمایە. وەکو پێشان پێشان کوڵکەکەی زۆر سوودی هەبوو ئێستا سوودی نەمایە کوڵکەکەی موەکەی ماس و شیرەکەشی وەڵا ئەوەی دوو ساڵە لێرە باش سەرفە بی لە بەحکمیەوەی بڵێن سەفرەکی زۆر دێ خەڵک زۆر دێتە دەرێ ناعێ وەرتێ بۆتە سەیرانگای خۆشی لێ دروستکراینە بێحەد خۆشە سەیرانگایەکانی نمونەنا خەڵکێکی گەلک زۆر ڕووتی ئەکا کە خەڵک زۆر ڕووتی ئەکرد هەموو شتی لێ سەرفە بی. ڕاستی ئەگەر حەوری لەبەر بی ئەو بەیانیان زوو هەڵەستین دەوری سەعات هەفتی هەفتی نیوی هەڵەستین سڵوێ دەینێ کاوجێ دەینێ بەڵام ئەگەر بێت و ساماڵ بی جەوەکە زۆری سارد دەبی بە تایبەتی ئەگەر بزن یاوز بی دەبی بە حوکمی تاوە دەرێ بکەوی وە جێ بکەوی هەتا بەرناوێ دەورێ بیتە سەعات نۆ نۆ و نیو ئەو وەختی چڵوێ دەینێ. لە وەختێ ئێستا تەقریبەن 14 و 15 ماڵان بزنیان مایە. هەناوی دی نایان مایە هەموو بووینە پێشمەرگە و. بینە معاش خۆر لەبەر هەندێک حیوانیان کۆر کرد. بەخوایە ویش ساڵ بە ساڵە ساڵ هەیە ئەگە بێتە پێشێ کاری بێنە پێشێ باشە لەخوا بە زیاد بی کار دیسکان دەفرۆشین و شیر و ماستەکەش بە حوکمی دیسکان ئەبزنان دابیت ئەویش دەفرۆشین. سکلە سکلە. هەم لە مەولایدا یان بێ تێلە هێشتا بێ ئەمە لێرە ستانان سێ ماڵین حەیوانان هەبی لێرە مامۆستا مەلا سەلیم بابیتن ئەو پارچە حەیوانی خۆی هێوەتە لە خوارەیە خوای بە زیادی پارچە حەیوانێکی باشە حەیبی نییە ئەوان باشە ئەوجا ئەمیش کوڕی گەورەی نییە ئەمیش شوێنم بەشی خۆم هەنا لە خوای بە زیادی ئامۆزای شمۆتە لەو بەری حەیوانی سڵویدایەتێ ئەمە سێ ماڵین لێرە ئەگەر زۆر مشاور بووین ناڕحەتیمان لێ دروست بوو ڕۆژانە ئەتوانین پێکەوە بچین بە دەستە جەمعی لە باتی نەفرێک بچین پێی وماندی بین سێ کەس چار کەس ئەچین تفاقی دەدەین عیوانی ما ئەوجا دێن عیوانی ما عیوانی دیکە پێکەوەین ئیشەکان هەمووی پێکەوە ئەکەین بە دەستە جەمعی ئەگەر ئەو کاتی هاتین سروی لۆ هەڵبدەین لۆ دابنێین بڵێن سەعات چاری ئێوارە سێ و نیوی لەو کاتانە لۆ لای مەغریبێ ڕوات بەرۆ شەوێ ڕوا چ حاڵاتی هەیە ئەگەر باران بی و بارانشی بە قوت بی دەبی دانگەکەی خڕ دابنێین لە پاڵ یەک لۆ ئەوەی بتوانی پاڵ یەک دات و بیخوا کە قوڕ بوو تەڕێتی بڵێین باران زۆر بە قوت نەبوو بەفر نەبوو دانگ سڵوەکەی لۆ لەناو تەڕاشان دائەنێین بڵند و لۆ ئەوەی کە بتوانی بخوات و بە لێک دوور بیبی چونکە ماسەفاتی خۆی هەیە ئەوجا کە ئێوە وەلی هات زانی تێری ناخوا دووبارە لۆی دائەنینەوە بەڵام فێر بووینە لەگەڵ ڕاهاتنی ئەزانین بە چەندی تێری ئەخوا بە چەند تێری ناخوا چەندی لە هەڵبژێری. سێ کەس دێین یەک لەگەڵ حەیوانی دێت ئەگەر بەفر بیت دەبی چڵوێ و حەیوان پێکەوە هەڵبدرێت دەبی چڵوێ لەگەڵ حەیوانی هەڵبدرێت ئەگەر بەفر بارانیش نەبی کێشە نییە دەنا سێ کەس دێین یەک هەڵەدا یەکی چاکا و یەکی حەیوانی دێنی. وایە بە تەمای تو. ئەو ڕۆژ ئێوارە دەهاتە. یا الله.